حەبانیە کاتی خۆی یەکێک بوو لە خۆشترین هاوینە هەوارەکانی ئەنبار کە چەند ئۆتێلی گرنگ و شوێنی مەلەکردن و ڕێستورانتی گەورەی لێبوو، ئێستا بۆتە ماڵی هەزاران لە خێزانە ئاوارەکانی عێراقی. ئێمە خەڵکمان هەیە لە شوێنە جیاواز هەروها بەداخەوە لە هۆتێل کە لە هەڵومەرجێکی زۆر باد ئاو نییە بۆنی دیات لەبەرەوەی ئاوەکە ناڕوات. ئێستا لە حەبانیە هیچ کارەبا ئاو و سیستەمی پاک و خاوێنی نییە و ئەوەش ژیانی ئەو ئاوارانەی زەحمەتتریش دەکات کە هەندێکیان زیاتر لە 2 ساڵ لەوێنە. هەردوو قاچەکانم بە شێوەیەک دەخوێن کە تاوەکو بەیانی خەوم لێ ناکەوێت لەبەر ئەوەی لێرە خۆری پێویستمان نییە. زیاتر لە 16,000 کەس دانیشتووی ئەو هاوینە هەوارن و 400 خێزانی تر لە هۆتێلی چۆرکراو دادەژین و هەزاران کەسی تریش لەناو خیوەتاندان. ئێمە ئۆردەگایەکی بچووکمان دروست کردووە لەو بەریجادەکەوە لە ئۆردەگای قەسر بۆ یارمەتیدانی ئەو 400 خانەوادە بۆ شوێنێکی باشتر. ئەوەی هەمانە کە پێ دەڵێن ماڵی پەنابەرەکان، خانووی بچوو کە تێدا هاوڵاتیان هەڵومەرجێکی باشترێن هەیە تاکو هۆتێل و دەسڕەسیان هەیە بە ئاو و توالێت. ڕێکخراوی UNHCR هەوڵی زۆری داوا بۆ ئاوەدانکردنەوەی ژێرخانی حەبانیە تاکو ژیانی ئەم ئاوارانە ئاسانتر و باشتر بکات. سەماد زەیی، دەنگی ئەمریکا.